پرسی وردەکاریی خەرجکردنی 20 ملیار دینارەکەی پایتەختی ڕۆشنبیری سلێمانی، لیژنەی ڕۆشنبیری پەرلەمانی کوردستانی هێنایە سەرخەت و پاش سەردانیکردنی بەڕێوەبەری گشتی ڕۆشنبیری پارێزگای سلێمانی ڕایانگەیاند، لێکۆڵینەوە لەو ژمارە و داتایانە دەکەن کە وەریانگرتووە و دواتر ئەنجامەکەی ڕادەگەیەنن. ئێمە لیژنەیەک لە ئەندامانی پەرلەمانی کوردستان لە لیژنەی ڕۆشنبیری و کۆمەڵی مەدەنی و وەرزش و لاوان ئەمڕۆ لەگەڵ هەڤاڵەکانمان هاتوین بۆ بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری سلێمانی بۆ بەدواداچوون بۆ بڕی 20 ملیار دیناری پایتەختی ڕۆشنبیری کە پێشتر پایتەخت سلێمانی وەکو پایتەختی ڕۆشنبیری لەلایەن پەرلەمانی کوردستانەوە لە ساڵی 2012 ناسێنراوە لە ساڵی 2013 بڕی 20 ملیار دینار تەرخان کراوە بۆ ژێرخانی کلتوری لە پایتەختی ڕۆشنبیری لە سلێمانی مەسەلەیەکە ئێمە وەکو لیژنەیەک لە پەرلەمانی کوردستان کە ئەچێتە چوارچێوەی لیژنەکەی ئێمەوە هاتوین بەدواداچوون بۆ ئەم مەسەلەیە بکەین. ئەندامێکی لیژنەکەش دەڵێت، بەدواداچوون بۆ پارەکە و ئەو مەبەستانەش دەکەن کە پارەکەی بۆ خەرج کراوە تا بۆیان دەربکەوێت ئایا خزمەتی بە ژێرخانی ڕۆشنبیری سلێمانی کردووە یاخود نا. بەڵێ ئەم پارەیە کە تەرخان کراوە بۆ پایتەختی ڕۆشنبیری بۆ نۆژەنکردنەوەی یاخود تەسیسی بنەماکانی ڕۆشنبیریە بەڵام بەشێکی بەداخەوە بۆ کار و چالاکی بۆ ڤیستیڤاڵ بۆ هونەر بۆ بۆ تەعویزی کاری هونەری بۆ گۆرانی گوتن بۆ کار و چالاکی بەکاراتەوە بۆ ڤیستیڤاڵ بەکاراتەوە کە ئەوە بەڕاستی بەلای ئێمەوە ناچێتە ژێرباری ئەوەی کە بۆ نۆژەنکردنەوەی تیان تەسیسی بنەماکانی ژێرخانی ئابووری بێ ژێرخانی ڕۆشنبیری بێ. لە بەرامبەریشدا بەڕێوەبەری گشتی ڕۆشنبیری پارێزگای سلێمانی ڕایگەیاند، لە خۆی دڵنیایە و باکی بە لێکۆڵینەوە نییە و وردەکاریی 20 ملیار دینارەکەیان خستووەتە بەردەستی لیژنەکە. تەفاسیلی ئەو پارەیەمان باس کرد لەگەڵیانا یانی خطوتە گشتیەکانی و وەکو کاکەمەم باسی کرد هەندێکی ماوە دواتر باسێکەینەوە و ئێمە بەش بە حاڵی خۆمان ئەوەندەی کە علاقەی بە مەلەفی خودی خۆمەوە هەیە یاخود هاوڕێکانی تریشەوە هەیە ئێمە دڵنیاین کە کاری باشمان کردووە و بەرامبەر پەرلەمان و میللەتەکەمان سەربەرز ئەبین. لە ماوەی ڕابردوودا ئاڤان جەمال سەرۆکی لیژنەی ڕۆشنبیری ئەنجومەنی پارێزگای سلێمانی بە پەیامی ڕاگەیاند، زیاد لە جارێک داوای لیستی خەرجی 20 ملیار دینارەکەی کردووە، بەڵام ئەو لیستانەی تا ئێستا بەدەستی گەشتووە لە 250 ملیۆن دینار تێپەڕ ناکات، بەو پێیەش بێت وردەکاری خەرجکردنی 19 ملیار و 750 ملیۆن دینار نادیارە. لە بەرامبەریشدا بابەکر دڕەیی بەڕێوەبەری گشتی ڕۆشنبیری پارێزگای سلێمانی بە توندی وەڵامی ئاڤان جەمالی دایەوە و وتی، ئەو کەسە غەرەز و مەرەزی هەیە و چاوی بە سەرکەوتنەکانی ڕۆشنبیری سلێمانی هەڵنایەت. لەو کاتەوە تا ئێستاش مشتومڕەکان لەسەر چارەنووسی ئەو 20 ملیار دینارە بەردەوامە و چاوەڕێ دەکرێت پەرلەمانی کوردستان و دەستەی دەستپاکی ئەو دۆسیەیە یەکلا بکەنەوە. ڕاستی حەمە ئەمین کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.